لافاو ڕووی کردۆتە کارگەکە و ئەو برایەش بێ هەتا ئەم دەقەیە بێ سەروشوێنە. لە شارۆچکەی تەیناڵم لێرە تیمێکی خۆبەخش بەدوای تەرمی موهەندیسەکەدا ئەگەڕێت کە لە ڕۆژی لافاوەکەدا ئاو بردوێتی. من بۆ قسە و باسی زیاتر ئەچمە لای بەرپرسی تیمەکە. سڵاو لێبێت ئەگەر باسی ئەوم بۆ بکەی لە کەیەوە بەدوای تەرمی ئەو موهەندیسەدا ئەگەڕێن؟ سڵاو لە ئێوەش ئەم کاتەتان باش. بەداخەوە ئەمڕۆ لە ڕۆژی سێشەممە لە ئەگەری لافاوی ئەو بارانە زۆرەی کە ڕووی کردە ناوچەکەمان لە ناوچەی بازیان لە یەکێک لە کارگەکان لە سنووری نەحەی بەردەقارەمان برایەکی عەرەب کە مواندیسە و کەرتی لە ناو کارگەکە ئیشەکا بە وەکو مقاولێک ئیشەکەن بەداخەوە لە کاتی پشووی نیوەڕۆدا لافاو ڕووی کردوتە کارگەکە و ئەو برایش بێ هەتا ئەم دەقەیە بێ سەروشوێنە ماوەی سێ ڕۆژ زیاترە تیمەکانی بەرگری شارستانی ئاسایش پۆلیس قایمقامێت دەگەڕێن بە دوای ئەو جەنازەیەدا هەر نەبوو، بەڵام ئەمڕۆ هێزەکانی ئۆپەراسیۆن، ئاسایش، دژە تیرۆر هەر خەریکن، بەڵام بەداخەوە نەبوو. ئەمڕۆش ئێمە وەکو خۆبەخشانی نەحەی بەردەقارەمان و موختار و ڕیسپیانی ناوچەکە زیاتر لە سەد کەسین بە چەند تیمێک لە شارۆچکەی گۆپاڵەوە دەستمان پێکردووە بە گەڕان بە ناو چەم و دۆڵ و ئەو شوێنانەی لافاو گرتوێتیەوە بەشکم پشتیوان بە خوای پەروەردگار سەرەداوێکمان دەست کەوێ و دڵی کەسوکاری خۆش کەین ئەگەر بە هەر شێوەیەک بێ بتوانین ئاسوودەیان کەین و جەنازەکەیان بدۆزنەوە. تا ئێستا هیچ ئاسەواری تەرمەکەی لە هیچ شوێنێ دەرکەوتووە؟ بەپێی ئەوەی کە ئێمە بیستوومانە هێزە ئەمنییەکان خۆیان بەدواداچوونی زیاتر ئەکەن، بەڵام لە ڕێی ئۆپەراسیۆنەوە سەعاتەکەی دەستی سەعاتی زیرەک بووە، مۆبایلەکەی دەستی ڕەبت بووە پێوەی، نوقتەیەکی جی بی ئێس خاڵێکە دا لە نزیکی گۆپاڵە، ئەو خاڵە بۆتە شوێنێک کە ئومێدێکی لێ بکرێ، بەڵام بەداخەوە تا ئەم دەقەی کە ئێمە قساکەین جەنازەکەی نەدۆزراوەتەوە. لەو کاتەدا بۆچی بەتەنیا بوو ئەو موهەندیسە؟ کەسی لەگەڵا بووە کە ئاوەکە بردوێتی؟ ئەم مواندیسە وەک پێت ئەڵێم کارگەکە گەورە ئەکرێ ئەم لەگەڵ وەبەرهێنێکی ترا ئیشی کردووە بۆ کارگەکە کاتی پشووی نیوەڕۆی بووە عادەتەن سەعات یەک بۆ دوو لە دوانزە تا یەک و نیوانە پشووی خۆیانە چۆتە کابینەکەی خۆی بۆ ئیسراحەت و هەر ڕاستەوخۆش لەگەڵ کەسوکاری قسەی کردووە چەند دەقەیە پێشەوە بەڵام ئیتر لە کاتی پشووەوە سبحان اللە کە لافاکە هاتووە لە عەقڵی ئینسان بەدەر بوو کابینەکەی ڕاماڵیوە بە کابینەکەوە بردوێتی. زۆر باشە دەست خۆش بێت. بەڵێ ئەمە وتەی بەرپرسی ئەو تیمە خۆبەخشە بوو کە لە بەیانی زووە بە دوای تەرمی ئەو مهندیسەدا ئەگەڕێن. تیمەکە زیاتر لە سەد کەسە بێت. جیاواز لەوان تیمەکانی هێزە ئەمنیەکان، تیمەکانی قایمقامیەتی بازیان لە تەواوی سنووری بازیان بە دوای تەرمەکەدا ئەگەڕێن. ئەگەرچی ئاسەواری تەرمەکە لە هەندێک شوێن دەرکەوتووە، بەڵام تا ئێستا تەرمەکە نەدۆزراوەتەوە.